Dem baş temaşevanên gelek hêja, bêguman tawerê me îro babetekî germê Rojava Kurdan e, gelo hevalbenda nêvdewletî ya ku li dijî DAIŞ hatiye pêkînan dîtnawe heya çendê cidî ye ji alîkarîkirina Kobanê. Li Rojavayê Kurdistanê yekem car YPG, YPJ bûn ku şerê DAIŞ bi dijwarî kirî û Rojavayê Kurdistanê û YPG û YPJ yekem amanca tund û dijwar a DAIŞ bûn ku êrişê bikene ser û hewla tunekirina wan bidin. Kobanê sal û nîv du sal berdewam DAIŞ êrişan dikete ser. 15 Eylûlê heya niha bi awayekî her çar alên Kobanê hatine dorpêçkirin, li Rojhelat, li Rojava, li başûrê Kobanê bi beşdariya bi dehan tank û Og, zerîpoş û çekên giran bi tevlîbûna hezaran çekdarên DAIŞ berdewam hêrişên êklîdîfêkê bo ser Kobanê têne encamdan. Ji bo ku Kobanî ji qetlîaman bêne parastin bi taktîk YPG bi dehan gund ji rûniştvanan xalî kir. Bêguman duh jî hêriş gehiştine nava Kobanê lê di niha jî de li nava Kobanê şer berdewam e. Heta duh şev Piştî ku YPG'ê stratejîka xwe, taktîkê xwe ya şer guhertî, ji şerê kolan bi kolan, sîng bi sîng kirî, wî demî bi awayekî sîstematîk hindek bosadanay di nava bosan de bes duh şev bi sedan çekdarên DAIŞ'an nekuştin. Di heman dem de bi sedemê rewşa li Kobanê, li Bakurê Kurdistanê piranî bajar gelekî şiwan wekû serhildan bi xwe ve dît. Li piraniya welatên Ewropa, piraniya balafirxanên welatên Ewropa, piraniya parlemanên Ewropa ji Kurdan hatine îqtîhamkirin ji bo hindê pişteveniya Kurdan bikin. Hevalbenda nêvdewletî jî wekû YPG dibêje, têt hindek mewaqeyê DAIŞ li Sûriya topbaran dike, lê berçavê tuê dibêjin ku bi dehan debbabên DAIŞ senger girtine û şer dikin û bi keyfa xwe hatinûçûnê dikin. Heya niha ev hevpeymanetiya bi Serokatiya Amerîka li dijî DAIŞ Yî cidî nebûye topbarankirinê. Ban Ki-moon, Sekreterê Giştî Neteweyên Hevgirtî, xwembariya xwe ragihand got pêwîst e bi tanan biçin. Hikûmeta Kantona Kobanê daxwaz ji raya giştî kir ku li hewara wan biçin eger karîseyeke mirovî li vir dirûst be civakê nêvdewletî berpirsyar e. Di niha jî de bêguman tê gotin ku îro piştî ku çekdarên DAIŞ bi hemû aliyekê bi hemû awayekî şikestî nekarîn bigihene ehdafên xwe di nava Kobanê de û hemberî şereke dijwar ê YPG'ê bûyîn, Hêzên hevpeymanan hindek cih li derdorên Kobanê topbaran kirin. Pirsa me ev e gelo hevalbenda nêvdewletî li dijî DAIŞ heya çendê bi dîtina we cidî ye bo alîkarîkirina Kobanê? Belê berêzan Kobanê êsta Kobanê li rewşekê zor taybet de ye. Li 15 Eylûle we ta êsta Kobanê Li dorpêçêk li ablûqeyekî hemelayendî de ye. Li sê qolawa, Rojhelat, Rojava, Başûrî Kobanê, be beşdarî deyan debabe û zirîpoş û be îtadêkî zor û topî dûrhawêje we be beşdarî hezaran çekdarî DAIŞ berdewam hêriş bo ser Kobanê encam medirê. Hêrişî ji bêguman pêşrewî nekirawe bo nav şarê Kobanê, ke dênê pêşrewî kirawe bo nav çend gerekîkî Kobanê şerekî tund hatota rojava we. Dênê şewîş YPG stratîc û tektîkî şer kirdinî xwe gorî bo şerê kolan be kolan. Ew leweşa bêguman çand bûseyek be şêyekî sîstematîk dane bo bi pêyî ragihandinakanî YPG be sedan çekdarî DAIŞ kujirawan. Bêcge lewe Kurdekan bi taybetî li Bakurê Kurdistan zorbey şarekan bêguman xwepêşandanî tund encam dira li zorbey welatanî Ewropa zorbeyî firokexanekanî paytxetanî Ewropa û Parlemanî Ewropa li Bruksel û Parlemanî Holanda û Ferensa û Brîtanya û Elmanya zor parlemanî ti لەلایەن کوردەوە اقتحام کران بۆ ئەوەی پشتگیری لە کورد بکرێ. بان کی مۆن تازە هاتە سەر خەت ئەڵێ ئێمە پشتگیری لە کوبانی ئەکەین. لە هەمان کاتدا خەلک لەوێ ئەڵێ هەوپەیمانان ئەو هێرشە ئاسمانیەکانی هاوپەیمانان جدی نیە لەبەرئەوە لە بەرچاوی ئەوان داعش سەنگەری کردووە بە دەیان دەبابی داعش هێرشەکە ئەی بوو لێرە قەسف ناکە چێشێنی قەسفەکی کە هیچ کاریگەریک نییە. بێگومان ئەمڕۆ باس لەوە کرێ کە فرۆکەکانی هاوپەیمانان دەوروبەری کوبانیان قەسف کردووە. من لە خزمەتی ئێوەدام، پرسیاری ئێمەش ئەمەیە، ئایا هەڤاڵبەند ئانکۆ هاوپەیمانێتی نێودەولەتی لە دژی داعش جدییە لە پاراستنی کوبانێ لە کاتێکا دوو ساڵە زیاتر کوبانێ بەردەوام شەڕی داعشەکە بەردەوام ڕووبەڕووی هێرشەکانی داعش بێتەوە؟ لە خزمەتی بۆچوونەکانتان. قادر لە هەولێرەوە. ئەو کاتەت باش برای بەڕێزم. بەڵێ سەرچاو. وەڵاهی کۆبان بوویتە زەحیە. دەنگ نایەت دەنگ ناهێتە من دە ژوورەوە تکایە. بەرێ بەرێ کۆبان بوویتە زەحیە. بەڵێ. لەبەر ئەوەی بوویتە زەحیە نە پەیەدە دەتوانی واز لە حکومەتی عێراقی و لە یەکێتی نیشتیمانی و لە ئێرانێ بینی، نە پارتیش دەتوانی واز لە 40 دەولەت و بە قیادەی ئەمەریکەی بینی، تورکیەش مەسالیحی ئەوەیە. کە لە دەگەر داعش هەتا ئێستا مساعدەی کردیە بە جدی لێی بدا، نە ئەمەریکەش بە جدی لە سەنگەرەکانی دەدا، لەبەر هەندێکە نە سوریەش، سوریا دەرێن عەین العەرەب، هەی چاوتان کۆرەبی چۆن دیفاع لە عەین العەرەب ناکەن، ئەگەر دیفاع لە عەین العەرەب ناکەن دیفاع لە کۆبانێ بکەن، کوردە بە قیادەی ئێوە ئەوڕۆکە ئەو ئەوەیان دامەزراندیە. بەلێ بەرێزان پێمان باشە کەر پەیوەندیەکانی تازە خەلکی تازە پەیوەندی بکەن لەبەرەوە زۆر برادەر هەیە بە ساڵانە بەردەوام پەیوەندیەکەن ڕێزمان هەیە بوویان بەس ئەکەر مەجال بە خەڵکانی تریش هەبێت لەکە بروا بکەن زۆر جار لە دەرەوە ڕوبەڕووی ئەو گلەی خەلکە بینەوە کە بۆ هەندێک کەس هەیە بەردەوام تەلەفۆنەکە وەرەگری بۆ ئێمە بە مانگ پەیوەندیەکەن وەرناگیرێ وێجا تکایە با هەندێک جار مەجال باوانیش بدرێ لەبەرەوە ئەمە بەرنامەی هەموو کەسێکی کەس و بچوونێکی تهدید نییە بەڵێ شڤان لە سلێمانیەوە. ئەم کاتەت باش. سەر چاوم. قوربان من لەسەر ئەو مۆزوعەی کە کۆبانێ ئەمەوێ قسە بکەم. کاکی من کۆبانێ پێویستی بە ئیدانەکردن و ئەم شتانە نییە، هەموو ئەو ئیدانانەی کە ئەیکەن خەڵک لێرە و لە دەرەوە لەملاولا تازە دنیا بڕیاری داوە کە بێشەرەف بێ بەرامبەر کوردستان کە لەسەر کوردستان نەکاتەوە هەمووی ناگاتە سیلاحێکی دەستی شەڕڤانێ بۆیە داوا لە سەرۆکەکانی خۆمان دەکەم ئەگەر ئەوان ساحێبی ئەوەن کە ئەیانەوێت شەرەف و کەرامەتیان بپارێزرێت با چەکدار نەنێرن، ئەوان شەڕکەریان هەیە، بەڵام با چەکیان بۆ بنێرن، ئەمان لێرە پارەیان هەیە، چەکیان هەیە، بۆ ئەوان لەوێ دەست بەتاڵ بمرن، داعش بیانکوژێ؟ بۆ ئەوان شەڕکەریان هەیە، ئیتر ئەمان بۆ لێرەوە ئیدانە ئەکەن؟ ئیدانە پێویستی بە ئیدانە نییە، کابرا لەوێ ئەمرێت، مناڵە ئەکوژرێت، گەنجە ئەکوژرێت، پیرە ئەکوژرێت، دوایی یەنە سەر تەلەفیزۆن و قسەی زل ئەکەن وەڵا ئیدانەی وەزعەکە ئەکەین ئیدانەی ئەوە ئەکەین کاکە گیان ئەمە ئیدانە نییە ئەبێ ئەمە هەڵوێستی جدی وەرگرن ئەبێ هاوکاریان بکەن زۆر سوپاس بۆ جەنابت. بەڵێ هەر دیل ئاکرێ. ئەلۆ چۆنی باشی؟ گەلێک ساغ بی کەرم کە. ئەز پێشەگی دەست خۆشی بەرنامەی واتکەم. بەڵێ سوپاس. بەس بێزەحمەت پرسیارێک هەی. کاک هەردی باغ بە وەختی تێ چیت؟ کاک هەردی سەر خەت نەما دیار بەڵێ لە کەرکک لە کەرککە پەیوەندێکمان لە گەلە کاک ئەحمەد ئەم کاتت بەش کاکەکە سەر چاوم. ئەو ئەوەی ئەو پرسیاری کە کردووە نەخێر ئەوە هیچ جدی نییە لە هاوپەیمانان بە پێچەوانەوە من ئەڵێم ئیتفاقێکی ژێربەژێر هەیە لە بەینی ئەمریکا و تورکیا بۆ کەوتنی کۆبانی ئینجا تورکیا تەدەخول بکات چونکو هەموو نیشانەکان وا دیار بەڵام من یەک ملاحەزەیەک لەسەر سەفەرەکەی پەرلەمانتاران بۆ بۆ تورکیا بڵێم پیان دەڵێم ئێوە بۆ سیاحەت چوونە نەک بۆ هاوکاری کردنی کۆبانی ئەمە وەکو گاڵتەجاڕی دەبینم باشە ئێوە لە کوێ بوون کاتێک کاتێک کە خەندەق لە بەینی ڕۆژئاوا و باشوور لێ دەدرا بۆ نەچوون بۆ لای سەرۆکی هەرێم خۆ زۆر دوور نەبوو پێویستی ناکرد بە تەیارە بچن بچوونایە پێتان بوتایە ئێمە پەرلەمانمان هەیە ئەگەر تۆ پەرلەمانەکەی ئێمە بە بە سەرچاوە ئەزانی بە هەموو شتێک ئەزانی ئەوە پەرلەمان قبوڵ ناکات تەنانەت پەرلەمانتاری حیزبەکەی خۆتیش بەڵام تۆ تورکیا هەموو ئاڕاستەکانت لە تورکیاوە بۆ دێت تۆ بە قسەی تورکیا دەکەی بۆیە ئەو خەندەقە لێ دەی لەبەر ئەوە. بەڵێ عەلی لە سلێمانیەوە. ئەگەر ئەم کاتە باشە دەستخۆشی لێکەم. سەر چاو. کاک ئار بە بۆچوونی من با لە خۆمانەوە دەست پێکەین ئێمە لەبەر چاوی کاڵی خۆمان نییە کە هاوپەیمانان ئەمڕۆ یارمەتیمان ئەدەن بڕوانە ئەگەر ئەوان دڵسۆزی ئینسانن و ئینسانێت ئەفامن با ئیسە کە عالەم سەیری کۆبانێ ئەکا با ئەوان یارمەتی کۆبانێ بدەن بەڕاستی بە بۆچوونی من ئێمەش وامان لێ هەیە کەی پارەمان نەما و کەی توانەمان نەبوو بە پارە قەسفمان بۆ بکەن ئێمە لەوان خراپترمان لێ هەیە جا من لێرەوە داوا لە هەموو دنیا ئەکەم بەڕاستی ئەمە ئەمە ئینسانێت نییە ئەوانەی کەن بە تایبەت ئەمریکا بەڕاستی ئەمریکا دڵسۆزی کەس نییە خازن دژی ئیسلامە دژی بەرنامەکەی ئیسلامە ئێمەش ئیسلامین کۆبانای ئیسلامە ئەوە تا کە پارەی نییە ئەوە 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 نیشانەیەتی بە هەموو خەڵک بەڵێ. گوێ لە قسەکەم بێت. بەڵێ بەڵێ بەرێزان بێگومان وەک و چاودێر دبێژن لێکدانên لێکدان گوهارتم سەر دهاتیە ئەو خەلفیاتên پش رەوشە کوبانێ ve. Ji ber ku li Kobanê xelk gelek bi tundî şer dike, şerê şara bo şara, mal bo mal dike. Zerar gelek hene ber DAIŞ. DAIŞ naçar kê vekêşanê bike. Yanî ew teweqatên Şingalê hebûne, sed sedê berovajî ew ên Kobanê hebûne. Heta cariya Kurd li Ewropa bi hezaran ji Kurdistaniyên derve ketine ser cadan û îqtîhama balyozxanan kirin. Li Bakurê Kurdistanê jî yekê nîmçe nîmçe serhildanekî li piraniya deveran dest pê kiriye heta li Stenbol bigire, bajarên Tirkiyê, bajarên Bakurê Kurdistanê enî wekû niha çavdêr dibêjin taybetî li Tirkiyê pestûyekê gelek ser hikûmeta Erdogan e ji bo ku Kurd li Rojavayê Kurdistanê Tirkiye bi taybetî akp tometbar dikin ku bi şêweyekî eşkere alîkariya DAIŞ dike û li pişt ev rewşa Kobanê heye. Belê. Xebat li teqteqewe. Kak can silav rêzim bo cenab te. Balê ser çavam. Fermû kay xebat. Brûsk Dihokê. Alo ev demê te baş bira baş î? Demê te baştir. Memnûn spas. Bira nisbet Kobanê em nebêjîn an Tirkiye yan evê dîtire ya ya ji xwe rê muhîmtir û fertir ew e em her çar parçê di Kurdistanê destê xwe bikeyîne nav êk de û berevaniyê li Kobanê û Şengarê û Kerkûk û hemû navçê da birayê di Kurdistanê jî bigirî. Em em pîçek bo bo pêş ve biçîn yanî bo Sengera û hemî pêk ve. Em bo dîroka berê li ke jî bizivirîn. Em bêjin kê Saddam Husên pês êxist, kê Qaîde çê kir. Eve jî her êkî ji wan e. Emrîke rast e nûkê teyara lê diden û evê dîtiyen. Bes bo zanîna te û hemî bînera jî. Emrîke mesilhetêt wê sê mesilhetêt serekiyê tê de. Ya yekê de nîşa dewletêt Ewropî bi dest in. Bêj tu berê xwe benê misilman kêr hindê nayên ku bibine yanî serkirde û ew li Ewropa va sala de gelek misilman bibûn. Ya duwê jî de xwe nêzîkî Îranê bike tu va dewletê te vê dîtir û ya. Belê piraniya serkirdên Kurdan, serkirdên miyan di niha de serkirdên ew ê bi bandor ha. Serkirdên netewî, miyanrew, demokrasî, heta gelekê ji wan hene çep in. Kesekî ji wan e rast e kes musulman in lê ev ehzabên di niha de li Kurdistanê baladest in ji van ehzabên îslamî yên tundrewên muteşedid nîne ku fiilen tirsan lê hebe. Ev ehzabên mutefahim, mutefail di heman dem de yê trîblar û pêşketî ne yanî eger ev jî sedemek be bi dîtina min kak Birûsik bû çî? Mihemed li Sey Sayeq. Alo giyanam kate baş. Ser çaw. کاکە دەست خۆشی تەوەرەکە لێ ئەکەم. سپاس کاکە محمد. بەڵێ. من داواکارم لە خەڵکی هەر چوار پارچەی کوردستان، ئێمە هەر چوار پارچەی کوردستان جەستەیەکین، یەک جەستەین لە یەک جیا نابینەوە. ناکرێت پارچەیەک لە جگەرمان بسووتێت، پارچەیەک لە جگەرمان ببڕێت، پارچەیەک لە جگەرمان بکەنەوە لەشمان هەست بە ئازار نەکات. داواکارم لە سەکردە کوردەکانی هەر چوار پارچەی کوردستان هەموو کێشەکانی ناوخۆ و خۆمان با وەلاوە بنێین، با یەک گرین، با قەناعەتمان بە ئەمریکا نەبێ، ئەمریکان وەکوو ئەمریکا وەک مناڵێک کە دەست بۆ ئاگرە با ئەڵێ مەکە بڤەیە، کە من کوبانی خەڵکی کوبانی تیا چوو فەوتا قەتڵ و عام کرا ئیدانەم بۆ چییە؟ من لێرەوە لە ماڵەوە دانیشتووم لە بەرم و بەریدەیەک و چای گەرم ئەخۆمەوە ئەڵێم ئیدانە ئەکەم، ئیدانەی ئەمریکا ئەکەم، ئیدانە چییە؟ هەڵوێست. بە عەمەلی بە کردار با ئێمە کردارمان هەبێت دەممان نەبێت کردەوە و کردارمان هەبێ داواکەم لە هەرێمی کوردستان بە زووترین کات بچن بە هانای ئاوارەکان بە ئاوارەکان بە ئاوارەی کومبانیەوە با ئەو شنگالە بەسەر نەیەت ئیتر سوپاستان ئەکەم. بەڵێ سوپاس بۆ تۆ وەکو کورد ئەڵێن کردار شەرتە بەرحاڵ پۆڵا لە هەولێرەوە کای پۆڵا. سڵاو لە تۆ و لە بینەرانی ئێن ئاڕ تی و ڕێز و خۆشەویستی بۆ پێشمەرگە قارەمانەکانی هەر چارپارچەی کوردستان بە تایبەتی پاڵەوان و قارەمانەکانی کۆبانی کە ئێستا دیفاع لە شەرەف و کەرامەتی 50 ملیۆن کورد دەکەن. کاکە کاری بەڕێز با پێش هاوپەیمانان گلەیی لە خۆمان بکەین با بینین بینێرم بە بیرتان بێنمەوە لە 2011 نوێنەرانی کورد ئەمریکایان دەرکرد بەجێی عەرەبی سوننەیان کرد دەستیان بەرز کردوە ئەمریکایان دەرکرد ئەمریکا چەند ساڵ جارێک پێی ناکرێت دوو کێشەکەی کوردستانی ڕۆژئاوا کەمێک ئاڵۆزە لەبەر تورکیا با ئێمە گلەییەکانمان وەکو پەیامێک بۆ 111 پەرلەمانتارەکەی کورد ئەوەیە بەڕێزان جاران دەمانگوت سەدام نەوتەکەی کوردستان بە چەک و کیمیایی دەدا ئەی ئێستا ئۆردوغان نەوتەکەی کوردستان بە تاڵان نابە و چارەسەری بریندارانی داعشی پێ ناکا؟ ئێوە ئیسپاتی کەن پەرلەمانتارانی کوردستان کە شاگردی حزبن یان نوێنەری میللەتن بۆ ناچن کلیلی بۆڕیەکانی نەوت بگرنەوە کە نازانێ چەند بۆڕیە ئەردوغان و زاوەکەی و تانەر یەلدز پێی خەنی بوە و چارەسەری بریندارانی داعشی پێ دەکرێ بۆ گلەیی لە هاوپەیمانان کەین ئەی هەولێری نەپاراست ساویلکانە بیر دەکەینەوە گلەیی لە خۆمان بکەین کاکە جان تا بەڵێ قارەمان لە ڕانیەوە. کاکە کارام کاتت باش. سەر چاوم. دەست خۆشی ئەو بەرنامەیە لێ ئەکەم. کاک قارەمان سوپاس تەلەفزیونەکەت کز کە و فەرموو لە خزمەتدام. بەس بەس سەر چاو بەس سەر. فەرموو. بەڕاستی بە نیسبەت کۆبانیەوە ئێمە ئەمڕۆ بینین هێرشێکی گەورە لەسەر کۆبانی هەیە بەڵام بەداخەوە سەرکردەکانی خۆمان و وە حزبەکانی کوردستان هیچ هەڵوێستێکی مەردانەیان نییە بەرامبەر ئەو شەڕەی کە لە کۆبانی هەیە. بەڵێ. هەروەها ڕەخنەشمان لە سیاسەتەکانی پارتی هەیە کە تاکو ئێستا نەیتوانیوە بە هیچ شێوەیەک ڕێگە بەوە بدرێت کە چەک بنێرێ بۆ کۆبانی یان هاوکاری براکانمان برا برا پێشمەرگەکانمان بکرێت لە کۆبانی. بەڕاستی ئەگەر ئێمە هەر دانیشین و قسە بکەین و بەیاننامە دەرکەین ئەوە کۆبانی ئەکەوێتە ژێر خەتەرێکی زۆر گەورە و ئیحتیمالی هەیە داگیر بکرێ بۆیە بۆیە من پێم وایە ئەمە بە بەیاننامە و بە بەم شتانە چارەسەر نابێ ئەبێ هاوکاری بەپەلە هێ ئەبێ چەک و تەقەمەنی ڕەوانەی ئەو شوێنانە بکرێ و ڕەخنەیەکشم لە کەناڵی ڕووداو هەیە کە کۆمەڵێک هەواڵی زۆر بێ کۆمەڵ. خالید لە ڕانیە. بەڵێ ئەم کاتت باش. هەموو کاتێک. لەسەر تەوەری ئەمڕۆ وەڵاهی نەک ئەمریکا جدی نیە بەڵکو جنۆشەکە لەبەرئەوە لەبەرئەوە ئەو ئەمریکا بە هەموو توانای خۆیەوە توانی بە سێ مانگ ئەو هەموو وڵاتی عەرەب وەکو عێراق لەناو بەرێ چۆن ناتوانێت داعشێک کە تازە سێ مانگە پێکهاتوو چۆن ناتوانێت لەناوی بەرێ ئەمە ڕاست نیە بەڵکو بەس تەفرەدانی خەڵکەکەیەتی و بەس هاندانە لە دژی داعش. بەڵێ. ئەمانە هیچی ڕاست نیە ئەمن سیقەم بەم قسانەی ئەمریکا نیە لەبەرئەوەی هیچی جدی نیە کە جدی بوایە وەکو لێزەر و وەکو ئینە ئەم جەیشە تۆکمەی هەیە جەیشی ئەمریکا دەتوانێت لە ماوەی یەک سەعاتدا داعش لەناو بەرێ. بەڵێ باوکی ئەردی لە کۆیە؟ بەڵێ. فەرموو. بەڵێ کاک کار ئەو کاتەو باش. سەر چاوم. زۆر سوپاس کاک کردی من تقریبا گلەیەکم لە بەرنامەکەی ئێوە هەیە وێڕای دەستخۆشیم بۆ بەرنامەکە. بەڵێ. تەمان با ئێمە ئەوەندانە هەوڵ و کۆششی سەرۆکایەتی هەرێم و حکوومەتی هەرێمی کوردستان ئەوەندانە گچکە نەکەینەوە ئەوەندانە بێ سەروبەرەی تێنەخەین چونکوم حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێی دەزگای خێرخوازی بارزانیەوە هاوکاری ناردووەتە ناو کۆبانی ئەوەیە دواتر هەموو ئامادەکاریی دەربڕیوە بۆ بۆ کۆبانی. زیاتر لە ساڵێکە ئێمە وەکو حکومەتی هەرێمی کوردستان، وەکو سەرۆکایەتی هەرێم داوا دەکەین کە بەڕێز ساڵح موسلیم بێتە سەرخەت کە لەگەر هەموو ئەحزابەکانی تر دابنیشێ و کۆک بن وەبوو لە هەولێر ئەو ئیتفاقیە کرا دواتر بەڕێز ساڵح موسلیم ئەو شتەی جێبەجێ نەکرد. یانی تەقریبەن تاکڕەویەکی پێوە دیارە بەڕێز ساڵح موسلیم. ئەمە ئێستا کاتێکی زۆر زۆر درەنگە، هەرچەندە ئێمە ئێمە فرمێسک ڕێژین بۆ کۆبانی، هەرچەندە پارچەیەکە لە لەشی کوردستانی لە لەشی کوردستانی گەورە، بەڕاستی خەمبارین، دڵگرانین، بەڵام کاتەکە ئەوەندەی لەبەر نمایە کە ئێمە بتوانین هاوکاری بەڵێ. ئەوە بکەین. ئەوان مە. بەڵێ کاک هەردی یەکەم ئێمە باسی وڵاتە هاوپەیمانەکان ئەکەین ناو ڕەخنەی خەلکە، دووەمیش مەسەلەی تەرکیبە سیاسیەکەی ئەو فۆرمە سیاسیەکەی لە ڕۆژئاوای کوردستان هەیە ئەمە دوو ساڵە زیاتر ئەوێ شەڕێکی زۆر دژوار هەیە، شەڕێکی زۆر دژوار لەسەر سەریانە. ئەو سیراعە سیاسی و معادلە سیاسی و ئەجندا سیاسی ئەحزابەکانی کوردستان هەیە کە لەوێ ئەیانەوێت ئەمە بسەپێنێ ئەوە بسەمێنێ مەسەلەی ئەنجومەنی نیشتیمانی ئەنجومەنی گەلی ڕۆژئاوای کوردستان ئەوە پرسیارێکی ترە. بەڵام خەڵکی ڕۆژئاوای کوردستانیش گلەیی لەوە ئەکا کە بە ساڵە بە ساڵە یەک دەروازەی لەگەل سنوور هەیە، سنووری باشووری کوردستان ئەوی سێمالکە ئەڵێن تا ئەم لەحزەیەش نەکراوەتەوە بە شێوەیەکی فعلی هەریش نەبێ خوراکیان بۆ بچێ. هەریش نەبێ دەرمانیان بە شێوەیەکی ئازادانە پێیان بگا. بێگومان دوێنێش لە کوبانێ بەرپرسەکانی ئەوێ وتی بە هیچ شێوەیەک نەک ئەسلیحە و هیچ شتێکمان بۆ نەهاتووە. ئەی مادام بتوانن کەلوپەل لە رێی رێکخراوێکی خێرخواز ببەن بۆ ئەوێ ناتوانن شتی تریشیان بۆ بن؟ بەڵێ گۆرانمان لەگەلە. کاکە گۆران فەرموو. کاکە کار دەست خۆشی بەرنامەکەت لێ ئەکەم بەڕاستی تەوەرێکی زۆر جوانتان هەڵبژاردووە بۆ ئەم ئێوارەیە. بەڵێ. بەڕاستی ئێوە خەباتان بە قەدەر یەپەکە و پەکەکە کردووە بۆ خەباتی گەلی کورد. من بەڕاستی یەپەکە لەو بەرەیەدا بە سەرکەوتوو ئەزانم و سەرکەوتنیشیان بەردەوامە بێ ئیشاڵڵا. بەڕاستی ئەمەریکا لەو بارەیەوە کە بیەوێت پاڵپشتی پەکەکە بکا و یەپەکە بکا. ئەوە خەیاڵە و نایکات، چونکە بەڕاستی ئەوانە کەسانێکن بەرژەوەندی خۆیان لە کوێ بێت تەنیا ئەوەندە ئەکەن و بەڕاستی لەم کاتەیا بۆیان دەرکەوت کە چەکدارانی یەپەکە چەکگارێکن بەڕاستی شەڕڤانێکی ئەمەندە ئازان هیچ کەس ناتوانێت بەرەنگاریان بکا هەر بۆ ئەمەشە پلان دائەنێ ئەزانێ کە یەک دانە چەکگاری یەپەکە بە سەدان چەکگاری مالێس ئازاترە لەبەر ئەوەیە بەرنامەیەکی داڕشتووە بۆ بەرنامەی کە دەیەوێت دەیەوێت چەکگارەکان شەڕڤانی یەپەکە و پەکەکە وا پیشان با کە بەهێز نین لە شەڕا بەڵام بۆ هەموو هەموو دنیا دەرکەوت کە ئەم چەکگارانە بە ڕاستی چۆن شەڕ دەکەن، شەڕڤانی یەپەکە و پەکە لە چ مۆقیفێک و لە چ بەرنامە و بیروباوەڕێکەوە شەڕ دەکەن. دەست خۆشی بەرنامەکەتان لێ کەم و هیوای سەرکەوتنیش بۆ ئێوە. بەڵێ سوپاس، بهێن ڤەدانێکی و دێ بەردەوام بین. بەڵێ بەڕێزان. ناوبرێک و بەردەوام ئەبین. NRT تاکە کەناڵی ئەهلی بێلایەن. بەڵێ بەرزان دووبارە سەڵاف کاوەمان لە گەلە لە شاری کەرکوکەوە دیارە نامان لەسەر خەت کێ ما لە گەلە کاروان لە سلێمانی کاکە باش کاکە کار کاکە کاروان سەر چاوم. زۆرم پێ خۆشە کە ئەم بەرنامەیە پێشکەش کردووە لەبارەی هاوپەیمانانەوانە. من بەس ئەوەنە پرسیارێک ئەکەم ئایا هاوپەیمانان چیان بۆ گەلی کورد کردووە؟ لەم لاوە لەم لاوە یارمەتیمانێن چ یارمەتیەک بێت ئەوەتا ڕۆژ بە ڕۆژ ناتوانین شەنگال بستێکی لێ ڕزگار بکرێ و لەو لاشەوانەیە کۆبانی ئەبینین چ بەدەست بە چ بە دەردێکیان بردووە. ئەمریکا ئەمریکا قەت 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 هەڵوێستی خۆی ناگۆڕێت لە هەموو شتێک لە پێش خۆیەوە بێت سیاسەتی خۆی هیچ دەیکات بەڵام لە پێشا سیاسەتی ئابووری لە پێش خۆیەوەیە دانێت نازانم یعنی من تێناگەم سەرکردایەتی کورد بۆ نایەتە پێشەوە بڵێ ئەمریکا ئەوەی بۆ کردوین ئەوەی بۆ نەکردوین هەتا کەی دانیشین گۆڕایەڵی ئەمریکا بین؟ من داواکارم یانی گەر خەڵک تۆزێک با مزاهەرەکانمان کردووە با بەڵێ کاک کاروان. قونسوڵی ئەمریکا. بەڵێ سوپاس بۆ تۆ. ئاخر ئەمە ئەمریکا بۆ خۆی سیاسەتەکە لە پێناو بەرژەوەندی خۆی سیاسەتەکە حەقی خۆیەتی مەساڵحی خۆی ئەپارێزێ. بەڵام تا چەند گرنگە کوردیش لە پێناو بەرژەوەندی خۆی بەرژەوەندی گەلەکی سیاسەت بکا خۆی بپارێزێ هێزەکانی خۆی رێک خۆی خۆی لە هەموو ئاراستەکانا بەرێکخستن بکا خاوەن ستراتیجێک بێ. هێزێکی بەقوەتی هەبێ، عیلاقات لەسەر لەگەل وڵاتان لەسەر ئەساسی بەرژەوەندی هاوبەش دارێژێ، لەبەرئەوە لە کوردستانا لەرووی جیۆ ستڕاتیجیکەوە ناوچەیەکی زۆر گرنگە، هەر زۆر گرنگە. دووەم ئیحتیاتی غازی سروشتیە لەسەر مستەوای عالەم، بە دەیان ملیار بەرمیل ئیحتیاتی نەفت بەس لە باشووری کوردستان هەیە. لە باکوور لە ڕۆژاوای کوردستانیش نەفتێکی زۆر هەیە، لە پارچەکانی تریشە. ئەی مادام وایە کە ئێستادا لە ئێستای سیاسەتکردنی دنیادا ڕەهەندی ئابووری، پرسی ئابووری، فاکتەری ئابووری زۆر بەهێزە لە دارێتنی عیلاقاتی ئام پۆلێنکردن و دروستکردنی عیلاقاتی سیاسیە. بۆ کوردیش ئەمە بەکارنێنێ سیاسەت نەکا، مە حەقی هەر کەسێک کە سیاسەت بکا، بەڵام کوردیش حەقیەتی، بەڵام چۆن؟ لەتیف لە کۆیە. ئەم کاتە باش. سەرچاوم کاک لەتیف. وەڵا بە نیسبەت کۆبانیەوە بەڕاستی هاوسۆزی خۆمان دەردەبرین بەڵام کەس یارمەتیان نادات چونکە لەبەرئەوەی هەر کەسێک یارمەتی ئەوان بدات تەئکیدم شەرەڤانان یەپەکە شەڕی باش دەکەن و کورد پەروەرن کوردی ڕاستەقینەن بەڵام کە هیچ کەس یارمەتیان نەدا و چەکی قورسیان پێ نەبێ و کۆمەک نەکرێن و ئەی یەپەکە فەقیرە بە تەنیا چی بکا هەر ئەوەندەی پێ دەکرێ هەتا لە توانایدایە دیفاع دەکات دڵنیام هەتا هەنیان نەکوژرێن واز نایەن و ئەوێ بەجێ نایەن بەڵام کەسێک نییە یارمەتی بدا نازانم یەعنی هاوپەیمانان چ دەکەن یەعنی یادی باشە وا بە ئاشکرا دەرێ پێویستمان بە یارمەتیە پێویستمان پێتانە وەکو پێویست نییە ئەی باشە کەی نێ نازانم یەعنی هەتا کەی نێ کورد چاوەڕێ بێ کەی کەی دەگاتێ هاوپەیمان کەی لێی دەدا کەی داعش لە ناو دەبا بەس من ئەوەندەم پێ پێ دەکرێ بێم دەستخۆشیان لێ دەکەم بەڕاستی حەقە ماڵ بە ماڵی کوردستان کۆمەکی و یارمەتی بۆ یەپەکە بنێرێ بەڕاستی بەڕاستی شەڕەڤان یەپەکە بەڕاستی کوردن سەلماندیان کورد پەروەرن خەمی کوردیان. بەڵێ کێمان ڕۆشنا لە بازیانەوە؟ بەڵێ ڕۆشنا لە بازیانەوە. فەرموو. ئەم کاتە با دەستخۆشی لێکەم و سەرکەوتوو بن. زۆر سوپاس. ئێمە کاکە بە هەموو جۆرە پاڵپشتی کۆبانی ئەکەین ئێمە کوردین تیرۆریست نازانێت کە ئێمە یەکێتین پارتین گۆڕانین داوا لە سەرکردایەتی کورد دەکەین تکایە تکایە هەڵوێستان هەڵبگرن مەیکەن بە خاڵانی شەنگا شەنگا بۆ کارەساتە ڕۆی کاکە کاکە کۆبانێ بگیرەوە بزانە کوردستان هەموو گیراوە سەرکردایەتی کورد بۆ بێدەنگە سەرۆکاتی پەرلەمان بۆ بێدەنگە هەموو حزبەکان وەک یەک بەرپرسن ئاستی کوردستانە کاکە ڕۆڵی خەڵک بە کوشت هێن و خۆشیان دائەنیشن قسەی زل ئەکەن ئێمە بە ئێمە چی ئێمە پێویستمان بە ئەوانە کە ئەوان هەڵوێستی خۆیان وەرگرن. پێویستمان بەوە نیە داعشمان بۆ بکەن کاک ئێمە ئێمڕۆ دانیشین ئەی کۆبانێ تەکیرا تر چ بکەین؟ تکایەکەین لە سەرکردایەتی کورد یەک بگرن یەک ڕیزی نەتەوەکەمان بپارێزن. بەڵێ هیوادارم سەرنجت گەشتبێت هۆشمەند لە هەولێرەوە. ئێوارە باش کاک وتار. کاک هۆشمەند سەرچاوم. وەڵایی برا زۆر جار کە پەیوەندی دەکەم هەست بە شەرمەزاری دەکەم یانی بۆچی من هەر پەیوەندی کەم و بۆ وەڵامدانەوە بێ بەڕاستی. بۆ چۆن؟ برای بەڕێزم ئەوە چەند جار ئێمە باسی ئەوانەمان کرد سەرۆکایەتی هەرێم سەرۆک بارزانی بڕوا بکە ئەو هێرشانەی کە ئیسە لە کۆبانی ئەنجامی دەدا ئەمەریکا سیاسەتی ڕاست و ڕەوانی سەرۆک بارزانیە و هەوڵی جیدی کۆششی سەرۆک بارزانیە ئەگینا ئەمەریکا هیچ ئامادە نیە لە کۆبانی بۆردومانی پێگە و چەکدارانی داعش بکات. ئەمە یەک. دوو، هەموو دنیا دەزانێت جوغرافیا و هەڵکەوتەی ئیستەی کۆبانی کە لە هەر چوارداوە گەمارۆ دراوە بە تورکیاشەوە کە گەمارۆی کۆبانی دراوە، کاکە فەرموو فەرموو کاکە ئەوە درگا کراوەیە فەرموو هێز با بڕوا بۆ کۆبانی. کاکە لە کوێوە دەیبەی؟ یەعنی ئینسان با تۆزێ تێگەیشتنی هەبی. چەک و تەقەمەنی و ئەسلەحەش کاکە پارتی ناردوێتی. حەیە عەلە سەڵات پارتی هاوار دەکا ئەڵێ کاکە چەک و تەقەمەنیم بۆ ناردووە یەعنی خەڵک بۆ ئەوەنە ئاڵوگۆڕی شتەکان دەکا یان ئەڵێ ئەمریکا لەبەر خاتری چاوی کاڵی منێ بابە ئەمریکا هێرشی ئاسمانی لە باشووری کوردستان نەکردایە خەڵک لە لە هەڵۆ دارەشمانەش خۆی نەگرت برای بەڕێزم بۆ بۆ بە هەند وەری ناگرن. کەواتە کاک هۆشمەند تا چەند گرنگە ئیدی کورد پشت بە خۆی ببەستێ خۆ ئەمریکا ئەمرۆ سبەینێ نایکا دوسبە نایکا دەبێت ئینسان چەند گرنگە ئەم هێزانە پشت بە خۆی ببەستن. لە کوردستان 200 هەزار پێشمەرگە هەیە. خەڵک ڕژاوەتە سەر شەقام بۆی هاوپەیمانان یارمەتی کورد بدا ئەیە بۆچی داواکەی؟ کە بە پشت بە خۆت دەبەستی خۆ دەبێ دا خەڵکیش یارمەتی بدا بابە ئێمە نە دەوڵەتین نە بەلام تا چەند گرنگە خەر پشت بە خۆی ببەستێ. کاکی من سەد ساڵە ئێمە ڕووتێنەوە. بەرحال باشوری کوردستان 20 و شتێک ساڵە دەوڵەتە هەر دەوڵەتە هەموو ماسەکانی هەیە 200 بە سەدان هەزار پێشمەرگە هەیە ئیتادی هەیە نزانم چی دوو کولی کولێجی سەربازی هەیە و نزانم تا دوایی یانی لە کوردستانە بەڕێزانە کرد بە شێوەیەکی جدی ئیش لەسەر مەنزومەی دیفاعی خۆیان کردبا پێتوانایە هێزێکی وا توکمە بێ کە فعلا بتوانی بە بەرخودانێکی زۆر بەقوەت بکە یان تا چەند گرنگە کورد پشت بە خۆی بەستێ ئەمرۆ ئەمریکا سبەینێ ئەمریکا معادلەکان ئەگۆڕێ ئەمریکا لەوانەیە زل هێزێکی تر منافسی ئەمریکا بکە چون لە ئێستادا سین خەریکە منافسەی بکە ئەو کاتە چییە بێ هەنی تا چەند گرنگە کورد پشت بە خۆی ببەستێ لەم لەم چارچێوەیە بەڵێ سندیل زاخود گەرمێ چاوانی برا باشی؟ هەر بژیت کاک سندی. گولی سندی سندی هێژای کرم کە. سەبارەت کوردستانا مە سەبارەت کوردستانا مە هەکە ڤێ گاڤێ کوردستانا مە ژ تەرەفێک دیگە شیعە با یان سنیە با دنیا و ئەوروپا و ئەمریکا هاریکاریا مە نەدکرد دگە ڤێ گاڤێ کوردستانا ڕۆژاوا هەمی کەس زانێت ڤێ گاڤێ مەسەلەن هەڤالی سوریە وەکە بەشە سەری قامشلۆ دە گەلەک مەسەلەن ڤێ گاڤێ زانن واڤە گرێداینە لەو هاریکاریەوە هەند ڤێ گاڤێ زەحمەت کەتی ڤجا بلا ئەو هاریکاریە خو عەولی دەین بەر چاڤێ خو پاش یا بەشاری گەلەک ژت بێژن مەسەلەن مەسعود بوچی هاریکاریە وان ناکرد ئێما مەسعودی ڕێل کەسێ نەگرتە ما چاوە 400 نەفەرش کوردستانی چون گەهشتن داعش ما مەسعودی هناردن بلا 400 نەفەر چون بگەهن وەشت. کەسێ ڕێ لۆ نەگرتیە. دژەیۆ ژ گۆڤش خەڵکی بێت ئەم هەمی بووە عاجز بوون ئەم هەمی بووە قەحرن خودیۆش دە. بەڵێ بەڵێ سپاس بۆ سەرنجاتەژیکێ تکایە تاوەرێ مە بەڕێزان لەسەر هاوپەیمانەتی نێودەولەتیە لە شەری دژی داعش نەک لەسەر کوردەکان هاوپەیمانەتی نێودەولەتی لەسەر ئەمە کردومانە بۆ هاوپەیمانەتی بەڕای ئێوە جدیە یان نا؟ یانی ئەمە چەندە قەسفەکە بوو جەبهەکانی کوبانی بە شێوەی قەسف نەکرێ کەم کاریگەریە نەبێت لە ئێستادا بۆ قەسفەکە ئێمە باسی ئەوە کەین با توزێ تێکەڵاوی نەبێت تکایە بە سەرنجیە بە باشی بگە بەڵێ هێمن کاک هێمن کاک ئاکاجان سەرچاوم کاک هێمن سەراوی بەڵێ ئەو ناسمەوە دەنگتان ناسمەوە. بەڕاستەیەکی ڕەخنەیەکی زۆر لە لە باشووری کوردستان ئەگیرێ بەڕاستی کاک ئاکان ئێمە حەقیقەتێک حەزەکەین بیڵێن تاوەکو ئێستا باسی ئەوە ئەکرێ کە کوایە لەوانەیە ئەمشەو سبەینێ کۆبانێ بگیرێ کاک ئاکا گیان تاوەکو ئێستا 20 باخیرە نەوت ئەو دیوی سنور کراوە فرۆشراوە کەس نازانێ داهاتەکەی لە کوێیە. کاک هێمن تکایە ئێمە باسی پرسێکی تر ئەکەین لەم پرسەیە لەوانەیە زۆر جار قسەو لەسەر کردبێ ئێمە باسی هاوپەیمانەتی نێودەوڵەتی کەین ئێستا ڕەوشێکی تر لە ناو کورد هەیە لە نەفت گرنگترە مەترسی لەسەر ناوچەیەکی کورد هەیە مەترسی لەسەر دەیان هەزار کەس هەیە ئێمە باسی ئەوە کەین. کاک ئاکان ئەگەر کاتم بۆ درێژ کەیەوە. باس لەسەر لەسەر ئەو پرسەی کە من باسم کرد. مەبەستم ئەوەیە بەڕاستی دەسەڵاتدارانی باشوور لە لەبەر ناردنی نەوت و لەبەر دزیکردن بەڕاستی ئاگایان لە لە کۆبانێ نەماوە بە کوردەکەی ئێمە ئێمە لە حەوت جەبهەوە جارێ. جارێ کاک کاک ئاکان جان شەڕی چۆن ئەڵێی شەڕی داعش ئەکەین بەڕاستی داهات دیار نیە هیچ شتێک دیار نیە خەڵکی کوردستان مرد لە برسان بەڵێ. بەڕاستی بەدەست ئەم دەسەڵاتدارانەوە زۆر سپاس هەڕێ. بەڵێ کێ مانە گەلە؟ کاک یوسف؟ کاکە سڵاوتان لێبێ. سەرچام کاک یوسف. زۆر سپاس براکەم سەبارەت بە کۆبانیە وایە تەوەرەکە؟ بەڵێ بەڵێ. براکەم وەڵا ئەوەی ڕاستی بێ من هیچ لەو باوەڕایان نیم کە ئەمریکا جدی بێت لە مەسەلەی ئەوەی کە لە ناوبردنی داعش چکە یەکەم شت بگەڕێینەوە بۆ دروستبوونی داعش چۆنێتی دروستبوونی داعش ئەگەر سەیرکەین هیلاری کلیتۆن خۆی لە کتێبەکەی خۆی ئاڵێ کە داعش دروستکراوی ئێمەیە و لەگەڵ ئیسرائیل و لەگەڵ بەڕیتانیا جا ئەگەر ئەمە دروستکراوی خۆی بێت چۆن بە شێوەیەکی وا زوو لە ناوی باگەر یان سەیری ئەو کاتە بکەین کە ئەمریکا نزیک یان بڵێن داعش نزیک بووە لە هەولێر بۆ کاتی کە دەست بە هەولێر دەست بەسەر هەولێر رابگرێ ئەبینین ئەمریکا لە ماوەیەکی زۆر زۆر کەما توانی مەخمور ئازاد کە ینی کارێکی وای کرد کە هەر داعش هەمویان ئاگریان تێبەر بەڵام هیچ لەو باوەڕانی کە ئەمریکا بیە بە زووی لەو ناوچانە داعش لە ناو بەرێ تەنها بۆ مەبەستی ئەوەیە کە خۆتان ئەزانن هەر لە ڕاپۆرتێکی خۆتانە لەم شەوانەیە پیشان نیا کە ئەمریکا چەندین قازانجی دەستەکەوێت لەو کاتێک کە تارەکانی هەڵەسێنێ بە 65 میلیۆن دلار و ئەو ناوە. چاودێرێک ئەڵێ ئەمریکا سێ ساڵ ستڕاتیجی سێ ساڵ یەکەی بۆ لە ناوبردنی داعش خۆی شەرعیەتدانە لەوەی کە سێ ساڵی دیکەش داعش تەواجودی هەبێ. لەم سێ ساڵەشا پێویستە کورد چ بکا کە مەترسییەکانی داعش حەتا لە باشووری کوردستان لە هەرێمی کوردستان بەڕێزان پراکتیزە کراوە لە شنگار لە مەخموور لە جەلەولا بێجگە بە هەزاران کورد بە دەیان هەزار کورد دەور دەربەدەر کردوە بە هەزاران کورد بە بارمتە گیراوە بە سەدان پێشمەرگەی کوردستان شەهید کراوە چی بکرێت کە فعلا کورد بتوانێ بەرگەی ئەو مەترسیانە بکا بەڵێ کاوەل دۆ کێت گەرمێ کای کاوە کەرم کێ ئەلو مەرحەبا کاک هەکار. مەرحەبا سەرچاوە. دەست خۆشی البرنامە تە بکەم. سوپاس بو تە بو پەیوەندیاتە کەرم کە. و سڵاڤ بۆ هەمی کەس و کار شەهیدا. بەڵێ. و ئەز هیڤیدارم خەلک خو نەیلتە تیڤی ئەمریکا ڤە. داعش یل مەتارێ بامەرنێد مەوجودن. مەتارێت بامەرنێد و بلە شەعب یا دهۆکێ و یا ئامێدیێ و یا سەرسنکێ ڕابت قەستا وێرێ کەت شناڤ خو دەربێخن. ئەو بۆ مەفەرترنش داعشە. مەبەستە معسکەری تورکیانە. مەبەستم معسکەری تورک ئەوێ هاریکاریە داعش کەت ئەو ژی هەر داعشە ئەو چ فەرقی نابەین ئەوی داعش دا نیە. مەتەلەکەیەت بێژنە الفتنە اشد من القتل ئەێ فتنە هەڵ دادگا لەش کوشتنێ مهمترە وەکو ڕۆژئاڤایت بێژن ئەو سەبەبن. بەڵێ. ڤیدیۆ خود نوێ بکەم ڤیدیۆ سی دارم شەعبا دووکێ قەستا وێری بکەت تەڵەبا مافی کورداژی بکەت بلا دەربخن شوێری بچن. بەڵێ کاک کاوە سپا بۆ سەرنجاتەکین مەگەرە. نەوزاد لە سلێمانی کێ ترمانە گەل لە سلێمانی کاک ئاسۆ فەرموو کاک ئاسۆ. ئەم کاتەت باش کاک ئەکار. بەڵێ سەر چاوم. دەستخۆشی لێکەم. وەڵا من لێرەوە ئەو پەیامەم هەیە بۆ هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێمی کوردستان بە داخێکی زۆرەوە من ئەڵێم بەس دەیە با بەس دەی ئێوە ئەو بێدەنگیە بشکێنن لە هەموو ڕوویەکەوە چ لە ڕووی چەکەوە چ لە ڕووی هەموو شتێکەوانێ بەڕاستی پشتیوانێکی تەواوی کوبانی بن بەڕاستی ئەم بێدەنگی ئەمان وای کردووە یانی من ئەڵێم سەرۆکی هەرێم بەڕاستی تۆ تاکو دوێنێکە داوای یەکپارچەیی هەر چوار پارچەکە دەکەی یان سەرۆکایەتی حکومەت تۆ بێدەنگی یان سەرۆکی سەرۆکی پەڕلەمانیەوە هەتا دوێنێ لە معارەزەیا بوون داوای یەکپارچەیی هەر چوار پارچەکەتان ئەکرد بەڵام بەداخێکی زۆرەوە لە ئێستایا ئەبینین هەر سێ سەرۆکایەتیەکە زۆر بێدەنگن ئەم بێدەنگیەش وای کردووە بەڕاستی تەواوی خەڵکی کوردستانی نیگەران کردووە بۆیە هەرچی زوو ئەوانیش بێنە سەر خەت ئەوەی ئەمڕۆ لە کوبانی ئەکرێ بەڕاستی یانی چارەنووسی هەر چوار پارچەکەی کوردستان یەکلا ئەکاتەوە من دەستخۆشیتان لێ. بەڵێ ئومێد لە ئەڵمانیا لە رێ ڤیدیۆ سکایپەوە کاک ئومێد فەرموو. کاکە ئەم کاتە باش. هەموو کاتێ. کاکە. بەڵێ. ئومێد سوسەیی لە ئەڵمانیا من هەر لێرە تا کوردستانی ڕۆژاوا دەستخۆشی لەو قارەمانانە ئەکەم کە لە بەرگریەکی زۆر سەختان لێرەدا ڕۆڵی ئەمریکا ئەگەر تەواو بەرنامەکەت لەسەر مۆزوعەیە بەڵێ. ئێمە بێ پشت بە هێزێکی کوردی خۆمانمان ببەستایە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم داعشانە پێش ئەمەش. بەڵێ. ئەمەی کە ئەمریکا ئەیکات تەنیا لە پێناو مەسڵەحەتی خۆیەتی ئەگەر ئێمە هەموو کوردێک نییە ئەوە نەزانێ کاتی خۆی کە کوردستان ئاوا کەرکەت کراوە دەستی ئەمریکا و بەریتانیا تیا بووە. ئێستاش ئەمریکا کە هاتووە لەبەر خاتری کورد نەهاتووە تەنیا لەبەر خاتری مەسڵەحەتی خۆی هاتووە. بەڵێ بەس تا چەند گرنگە کورد لەم چارچەوەی ئیستیفادە لێ بکا؟ ئاخر لێرەدا ئەوە پرسیارەکەیە کورد ناتوانێت ئیستادەی لێ بکات لەبەرئەوەی کورد بە یەک لەبەرئەوەی ئێمە بە یەک هەڵوێست نین لە هەر کەسێک هەڵوێستی خۆی هەر حیزبێک یەک. بەڵێ سیروان لە دوکانەوە. باش براکەم. بەڵێ سەرچاو. سپاس بە نسبەت کۆبانێ بەڕاستی هەموو کورد پێی ناخۆشە کاک هاکاری بەڕێز. بەڵێ. بەڵام دەبێت دەست بە تاکڕەوێکانی خۆیدا بچێتەوە کاتی خۆی ئەم هەموو خەڵکە ئەم هەموو حیزبە هاواری کرد ئێستا هاوارەکە دەڵێ پێویستم بە خەڵکە و پێشمەرگە ڕابێ ئێستا لە کوێوە کاک هاکار لە کوێوە ڕێگا هەیە ئەوانەی کە مزایدە ئەکەن دەڵێن ئێمە ئەگەر سەرۆکی هەرێم ڕم فەرموو ئەوە سەرۆکی هەرێم ڕێی بە کەس نەگرتووە فەرموو چی ئەگەر غیرەتی هەیە ئەوە عەرز و ئەوە گەز با بچێ بۆ کۆبانێ بۆ چۆرە چیە بەڵا هەر خەریکی مزایدەن دڵنیام هەر کەسێ مزایدەی بەسەر پارتی دا بکا ئیلا هەر پارتی سەرەکەوێ ئەوە خەڵک با دڵنیا بام زۆر عەیبە هێندە خەڵک بەو شێوە ڕەفتار ئەکەن کە کێ ڕێی لەک خەڵک گرتووە کاک هاکار سەرۆکی هەرێم ئەم کەسە ئەوەندە کوردە بەقەر هەموو دنیا دڵی بۆ خەڵکی کۆبانێ دەسوتێ برا بەڕێزەکەم. بەڵێ کاک سیروان سوپاس بۆ سەرنجی تۆش. سەردار لە هەریرەوە. ئەلو ئەو کاتەت باش کاک هاکار سوپاس بۆ بەرنامەکەت زۆر سوپاس وەڵا من بەداخەوە بۆ هەندێک برادەر بۆ ئەو برادەرانە بەڕاستی یەعنی لە لە ڕوانگەی حزبی باسی ئەو شتانە کەم بەڕاستی سەردەمی حزبایەتی بەسەر چوو زۆر زۆر عەیبەیەکی گەورەشە ئینسان مزایدەی سیاسی لەسەر یەک بکات دووەمین کۆبانی ئێستا بۆتە ڕەمزێک بۆ هەموو هەر چوار پارچەی کوردستان و تاکە کوردێک کە ئەم من بەڕەی خۆم وەکو شەخس تاکە کوردەک لە هەر چار پارچەی کوردستان کە کوردی تێکۆشەر و کوردی ڕەسەنی کوردی لە کوردەکانی ڕۆژئاوان بە بێ ئەوەی هیچ پەیوەندێکشم بەوانەوە هەبی کابرایەکم درم بۆیان ئەسوتێ کە تا عەوافی کە عەوافی شەڕوانانی پەکەکە کە لە چوار لە نا لە چوارڕیانێکا شەڕەکەن ماوەی 22 ڕۆژە یەک تاکەی سام نەگەیشتێ ئەمڕۆ ئەوان نوێنەرایەتی هەموو کوردەکەن با ئەو برادەرەی کە پێشتر چوو ئەگەر تەیارێکی ئەمەریکای نەهاتبا ئێستا ئێستا هەر هەموو هەموو کورد لە عاجی و مەلا ئاودیو بوو حەزەکەم بزانێ دوایە ئەمەریکا گەورەترین تیرۆرست و تیرۆر سەرچاوەی هەموو تیرۆر ئەمەریکایە لە هەموو جیهان سەرچاوەی هەموو تیرۆر ئەمەریکایە ئەگەر نا ئەگەر بتوانێ ئێستا بە ماوەی نیو سەعاتێ توانێ هەموو سەربەرەکانی داعشی تیرۆرستی داعش لە چواردەوری کۆبانی وەدەرنێ نەک ئەو ئەو فەقیر و قوڕبەسەر و هەژارانە لەوێ تووشی ئەو دەردەسەری و نەهامەتیە بوونە کە هیچ ڕێگایەکیش نە دوایە تورکیا گەورە گەورەترین پشتگیری یەعنی تۆ هیچ لەسەکەی نیە بڕۆ معسکەرەکانی دەرکە لە بەڵێ بەڵێ کاک سەدار با بچین بزانین ڕزگار لە کەرکوکەوە کاک ڕزگار لە کەرکوک کاتەوە باش بەڵێ سەر چاوم بەڵێ فەرموو. کاکە کار بەڕاستی ئەبێ هەموو کوردێک هەموو کەسێک هەموو ئەوەی کە خۆی بە کورد بزانێ ئەبێ هەر ئێستاکە لەم کاتەیا ڕوو بکاتە کۆبانێ و بچێتە کۆبانێ ڕێگا نییە و ڕێگا گیراوە ئەمە کەی قسەیە ئەی باشە بۆچی ترێلەکان ئەچێت خواردن ئەبا بە حساب خۆیان بەرەو بەرەو کۆبانی ئەی باشە بۆچی هێزێک ناتوانێت بچێت دیفاع لە کۆبانی بکا بەڕاستی ئەمە هەڵەی سەرکردایەتی سیاسی کوردە بۆیە کۆبانی وای بەسەر هات ئەگینا هیچ کاتێک هیچ کاتێک کورد لەم کاتەی ئەوەنە تەنگانەی بەسەرا نەهاتووە ئێستاکە ئاوها کۆبانی بە بەرچاوی هەموومانەوە قەتڵ و عام بکرێت و ئێمەش ئاوا سەیری کۆبانێ بکەین بەڕاستی من ئێستا لەگەڵ تۆ ئەختاکەم پڕ قوڕگم لە گریانە دڵم خەریکە ئەتەقێ بۆ کۆبانێ بەڕاستی بەڕاستی ئەبێ هەموو کوردێک ئێستا ڕووبکا لە کۆبانێ و بەرەو کۆبانێ بچێ زۆر سپاس بۆ پەیوەندیەکەت کاک. بەڵێ سپاس بۆ تۆش بەڕێزان بێگومان لە ئێوە ئاگاتان لێ بوو لە چارچەوەی بەرنامەکەیا زۆربەی پەیوەندیەکان لەسەرەوە هاوڕا بوون کە پێویستە کومدەنگیەک هەبێ بۆ پشتیوانی کوبانی هەر ناوچەیەکی تر کە تووشی ڕەوشێکی وا بێ لەبەرئەوە کە دوژمن و هەر کەسێک دوست و دوژمن تەعامل ئەکا کورتە یەک کوردە هەنی ڕاستە کوردستان دابەش کراوە بەڵام کورتە لی کوردە ئەوەی لە کوبانیش دروست ئەبێ بە کورت و موختەسری وەکو هەموو دنیاش ئەزانێ ئێوەش زۆر زۆر باشتر ئەزانن لەسەر ئەوەی کە نەتەوەیەکی کوردە نەک لە کوبانێ لە ڕۆژئاوای کوردستان پراکتیزە کراوە ئەم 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 تەهدیدانە و ئەم مەترسیانەی لەسەر کورد بەرحال ئەم هیڤیدارین تەماشاوانێ نیجا سەرنجا خەلکی گەشتبیت گەلو لە کوبانێ ئەڤا بوو هەڤال بەندانێ بدەولەتی لە کوبانێ جدیینە بوشنا بردان چەکدارێن داعش دەمێکێ دەلور پێتری 20 ڕوژانە تایبەتی لە کانتونا کۆبانێ شەڕێ دەستە و یەخە، شەڕێ کۆڵان کۆڵان تێتە کرن، نە عیتاد هەیە، نە ئەسلیحە هەیە، حەتا بریندارێ توان کو کو بتەنشتا تورکیا ڤەنە ناهێلن دەربازی تورکیا دبن. یانی ئەف رەوشا لە ور هەیە تا چەند گرنگە جالیا کوردان ژی بێگومان هەڵویستێکی جدی هەبوو. د ڤی چارچوڤی دا تا چەند گرنگە کورد ئیستیفادە لە ڤان عیلاقاتێن خوێن دیبلوماسی لە سەر ئاستی جیهان دبینیت تایبەتی باشورێ کوردستان و ئەف عیلاقاتە بێنە بکارینان ji bo pêşdabirina berjewendiyên neteweyî û ji bo pêtir nasandina doza Kurdan, rewayetîdan bi doza Kurdan li ser astê giştî li dinyayê. Heta sobê li vêrê em xizmeta we dikîne ve êvar baş.